بۆ جوانی سەرەڕێ. شیعری عەبدوڵڵا گۆران. بۆ یەک شەو لایدایە ئەم دێیە ڕێوێڵم، بەیانی ڕۆژهەڵهات سوارە بم جێی دێڵم، وەک ساوای یەکشەوە کە دێ پاش نەمانی، چۆڵە بێ بە یەکجار لە ناو نیشانی. ئەم دێیە جێ دێڵم بێ نیشان بێ شوێن پێ، ئەی پەری سڵمەکە لامەدا بۆ لاڕێ، ئەو نیگانی و کەچە ئەو چاوە مەستانە، شۆڕمەکا بۆ بەرپێ بەرز و گەشت بڕوانە. پەنجەی ناز بەربدە لە چمکی مشکی شەرم، دەرکەوێ لێویاڵ زۆڵفی خاو کوڵمی نەرم. سڵمەکە لە مەیلی بە گەرمی ڕوانینم، پیاوێکم جوانیە قیبلەگای ئاینم. سەرنجێک منەیدەم لەو بەژن و باڵایە، لە سینەی پاکەوە بۆ جوانی تەنیایە. ئەمەوێ کە دەرچووم لەم دێیە بەیانی، خاتیرەم هەڵگرێ جوانترین نیشانی. چونکی ئاخ ئەگەر چی ئێوە من ئەمرێنن، بەڵام تۆ خۆت و دێت لای من هەرەمێنن. تۆیش لەگەڵ هەر جوانێک ئەبینم تا ئەمرم، ئەبێتە مرواری بۆ مەگوێن کەی شیعرم.